ئێرە یاریگای داخراوی نێودەوڵەتی هەڵەبجەیە. هاندەرانی تۆپی بالە جۆش و خرۆش بەیارەکان دەبەخشن. ئەم یاریگایش لە پاش 2 ساڵ یەکەم دەورەیە بەخۆیەوە دەبینێت. وەرزشکارانش دەڵێن نەکردنەوەی خولی تۆپی بالە بۆ وەرزشکاران وای کردووە یارزانی باش و پێشکەوتووان لە دەرەوەی هەڵەبجە درێژە بە یاریکردن بدەن. بالەش بەڕاستی هاندەرێکی زۆری و یارزانی زۆر باشتەیەك لە کوردستانەوە لە هەڵەبجە بە تایبەتی هیوادارین برەوی زیاتری پێبدرێت لە بەرەوەی ئێستا هەر لەم خولە خۆتانبینی تا یارزانی خولی عێراق یاریتیا کردووە. یارزانی زۆر باشتری شتایە ئەگەر برەوی پێبدرێت ئەتوان لە خولی کوردستان یاریکەن لە خولی عێراق هەتا لە بگەنە ئاسیاش یاریکەن. تیپی وەرشی بنەڕەت و تیپی وەرشی چوارچرا دوو تیپن کە سەرکەوتوون بۆ یاری کۆتایی لە خولی لیژنەی باڵای تیپە ملیەکانی پارێزگای هەڵەبجە. لە کۆتایی ئەم خولەدا کە بۆ 12 تیپی سنووری پارێزگاکە کرابوونەوە، تیپی وەرشی بنەڕەت توانی ببێتە پاڵەوانی خولەکە. ئەو جمهورە گواهی ئەوەیە دا کە یاری باڵە لە هەڵەبجەیە زۆر زۆر لە ئاستێکی پێشکەوتووە. هیوادارم لە یانی پەیوەندیدار کە ئاوڕێک لە یاری باڵە بدەنەوە کە بتوانێت قوتابخانەیەکی تۆپی باڵە باسکە یاریەکانی کە بکات. بۆ ئێمەش زۆر زۆر شتێکی خۆش بوو کە زۆر بەمان یاریزانی بنەڕەت بووین و یاریەکە بەسەرکەوتووی کۆتایی هات. ئاستێکی زۆر زۆر باشمان پێشکەش کرد. ڕاهێنەرێکیش پێی وایە بەهۆی گرنگجینەدان بەم بەشەی وەرزش یاری تۆپی باڵە بەرەو پووکانەوە دەچێت. دەشڵێت هاندەرانیش پشتیوانێکی بەهێزن کە لایەنە پەیوەندیدارەکان بەردەوامی بەکردنەوەی خولە وەرزشەکان بدەن. بەڕاستی ئەم جۆرە خولانە بەشتێکی زۆر باشە دەزانم بۆ بەرەوپێشچوونی جۆری وەرزش و ئەو جمهوری کە لە ئەم قاعە ئامادە بوو بەڕاستی لە هیچ جۆرە قاعەیەکی شارەکانی کە ئامادە نابێ بۆیە بۆی کە وەرزش زینوو بێ بۆی کە یاریزانانی کە توانە و چالەکیەکی زۆر باشیانێ لە شارەکەیە لەم جۆرە خولانەیە زیاتر ئاستیان دەرەکەوێ و زیاتر وەرزش برەو پێشەچێ یاریزانانی کە توانایەکی باشیانەیە بە تایبەتی لە هەڵەبجە بە یاری باڵە ناسراوە. یاریزانی زۆر باش هەیە لە کاتێکە ئەگەر خولێک نەبێ توانای یاریزان بێگومان نەبێت. ساڵانە ئەگەر ئەمە بەردەوام بێ هەموو جارێ بکرێت ئەبینیت کە خەڵکەکە ڕێداتوە لە ڕووی پێشکەوتنی شارەکە تۆ لە باڵا لە تێنسا لیژنەی باڵای تیپە میلەکانی پارێزگای هەڵەبجە هەستاین بەکردنەوەی خولی تۆپی باڵە بۆ تیپەکانی ناوشاری هەڵەبجە و دەروبەری. لە یاریگای داخراوی هەڵەبجە هاندەرانی تۆپی باڵە گەرم و گوڕیان بە یاریگاکە دەبەخشی. ئەمەش دوای ئەوەی ماوەی چەند ساڵێک بوو وەرزشکارانی هەڵەبجە بێبەش کرابوون لەکردنەوەی خولی تۆپی باڵە. ئەمەش لە کاتێکدایە سێ یانەی وەرشی لە سنووری پارێزگاکەدا بوونی هەیە و زیاتر لە 70 تیپی باڵە لەخۆ دەگرێت. چۆمە عوسمان کێنێن هەڵەبجە.